کاو او گروپی کرگلی کردستان پیشانگهی فوتوگرافی لشاری هولیر کردوا که گزارشتی لماندوبون و خباتی کر لسردمک داده کرد که خلک هریمی کردستان و نوچه شاخاوی کانو بطیبتیش لسردمی شورشکان سودی که گوریان لبینی و بلام چند ساله که کر بطواوی پشجوی خراو و کسیش حسابی بو ناکه والله تا خلقی هولیریش املا خسمانی کردم نگرمیع کردم تا خلق گوریریش امن بناسن و بتوارم اوانیش زیادتر تنظیم کم و بیارم مجیر جوتی کرو براستی هر اوه یعنی بو من هولیر عاصمه کردیه بو هولیر شعر زای منی نوی نیکوشن کلکی نبرن گوی نبرن تاوانی چیه کرد والله من آلی اوانا جنی اتوانی باری که فلاقی که بقصیه که و گررایلا او تا جيش سوريا بريكر يعني كوش مقابل العربية ممكن دعوة زي من بان بشار ثعلبة والرجاء يعني لكاتي أنفع لك إلا من خي قرميان هشش هليكوبتر هشتاكري كوش دي أمانة هاو كاري بيز مرقاع كان حكمتك يخو ما نسبه غير مباشر كركوجي أمش كركوجة من وادو صالة دعوة كاري مال أنجماني وزيران بس مولقية بوكرة برلاكاني كوشان لقرق وزاري زرع الزيو دا بيام مولقية بكم تي كري برلا العراق يا كوي كمو توقيناك سروكاتي أنجماني شارواني هنا وزيران بو بخو نازانم تی نگم کد بودش من کار زیاد ل عربیش ابوای کش من قمان شاخاویه براسی من و تما کرد کار عرب حشتر ترکمان مانعایه او باشونی خوام و آزادم من وامت یا چون که هر برنجی کار جایین در بگمان کار بد خالانش فراموش کرده و کشور بیش زوری لعنه کنیتر ولی مگر بین تماشاب کن اما بلایی که مهریز نبی ڕێز لە کەربنێن لەبەرەوەی ڕۆژێک لە ڕۆژان کەر خزمەتی بە چینی مرۆڤایەتی گەیاندووە بە درێژایی مێژ و بە تایبەتی مرۆڤی کورد هەر لە شۆڕشێک لە دواییەکەکان هەر لە گواستنەوە و هەر لە گەیاندن و هەر لەلایەنی توجارەتکردن لە مابینی شارەکان و دیهاتەکان هەر بەهۆی ئەو زوڵمەی کە لە کەر دەکرێت بە تایبەتیش کوشتنی ژمارەیەک کەر لەلایەن ڕژێمەکەی بەشار الەسەدەوە عمر کلۆڵ خۆی ڕەشپۆش کردبو بەڵام لە بەخێرهێنان و بەڕێکردنی میوانان هەمیشە دەیەوێت لە ڕەفتارەکانی بەدەست و پەنجەکانیشیەوە لاسایی کەر بکاتەوە عمر کلۆڵ کە خۆی بەکەرێکی کوردستانی ناساندووە هەمیشە لە وتەکانیدا دەڵێت کەر لە مرۆڤ ئاقڵترە چونکە ئەو لە زمانی ئێمە تێدەگات بەڵام ئێمە لە زمانی ئەو تێناگەین عمر کلۆڵ بە ڕێگەی کردنەوەی پێشانگە و چالاکی جۆراوجۆر دەیەوێت چیتر زوڵم لە کەر نەکرێت و ملەتی کورد وەفایان هەبێت بۆ کەر چونکە لە سەردەمێکدا کەر وەفای بۆ ملەتی کورد هەبووە و شوێنی مۆنیکا و وەنەوشەی ئێستای گرتبووە ئەمیر گۆران کەیێنێن هەولێر ئێستا شاوکارمان کۆردۆنیا هەواڵەکانی وەرزشتان پێشکەش دەکات خۆشویستان سڵاوتان لەبێت ئێواری ئەمڕۆ یاریەکانی جەولەی دووەمی قۆناغی کۆمەڵەکانی پاڵاوتنی هەڵبژاردنەکانی کیشۆری ئاسیا بۆ گەیشتن بە دوارەکانی ئۆلمپیاتی 2012 لەندەن دەستی پێکرد و هەڵبژاردەی عێراقیش یەکسان بوو لە یاریەکانی جەولەی دووەمی کۆمەڵەی دووەمدا لە وڵاتی قەتەر هەڵبژاردەی ئۆلمپی عێراق ڕووبەڕووی هەڵبژاردەی ئۆلمپی ئوسترالیا بووە لە تایمی یەکەمدا یاریەکاسێکی بەرزی باخۆوە بینی و دوای لەدەستدانی چەند هەلێکی گۆڵکردن لەلایەن هەردوو لاوە ئەو تایمە بە بێ تۆمارکردنی گۆڵ کۆتایی هات لە تایمی دووەمدا ریزانانی هەردوو هەڵبژاردە هەوڵی زۆر ئەندا تا بە تۆمارکردنی گۆڵی یاریەکە بە سوودی خۆی